عزیزان، درس رابردوو باسی تمرینەکانمان کرد، ڕاهێنانەکانمان کرد کە بۆ پەنجەکانی چوار پەنجەی دەستی چەپ و بۆ دوو پەنجەی دەستی ڕاست بوو. ئێستا دینە سەر بەشێکی تەویش چییە؟ بەکارهێنانی پەنجەکانی دەستی چەپ لەسەر فینگەری گیتار و شوێنی دەنگەکان لەسەر پێنتاگرامە. سەیرێکە هەمان ئەو نۆتانەی کە لۆدی بەکارمان هێنا بە هەمان شێوە ئێستاکانە دەنگە سەرەکەەکانمان بۆ نووسینەوە لە بەرامبەریشیدا نۆتەمان بۆ نووسینەوە کە ئەمەش تەعبیرێکێکە کە بۆ خۆ لێی تێبگەی. ئەم ژمارە نە ژمارەی پەنجەکانن، ئەو ئێفانە ئێف و جی و ئەو نووسینی ئینگلیزی کوردیانەش ناوی تۆنەکانی مۆسیقینە. زۆر باشە، ئێستا ئەمەشیان هەر بۆ خوێندنەوەی بۆ خۆت. لێرە دەگەینە ڕاهێنان لەسەر سکێڵی دۆمێجەر یەک ئۆکتاڤی، کە ئەم ڕاهێنانەش بریتێ لە سکێڵی دۆمێجەر. دۆمێجەر واتە چی؟ چاو دۆ ڕێ دی فا سۆ لا سی دۆ دۆ سی لا سۆل فا می ڕێ دۆ لەسەر داوی پێنجەم. اینجار لە دوو بنوویەوە سکێڵی دۆمێجەر مانە لە دوو ئۆکتاڤ کە لە ئێستا بەدواوە هەتا پێت دەکرێت ڕاهێنان لەسەر ئەم جۆرە سکێڵی بکە کە پێک دێت لە دەستپێکردن لە پەردەی لە سکێڵی دۆمێجەر. دەستپێکردن لە پەردەی سێی سەر وەتەری پێنجەم دەست پێ دەکەین بۆ پەردەی هەشتی سەر وەتەری یەکەم. سەیری شکڵەکەی کەم شکڵەی دەبێت پێویستە لەبەر بکەی هەڵبەتە لە وێنەی نەو ئەوەکەشدا جوان جوان ڕوونکراوەتەوە کە ئەلێرو دەستی دەکەی دۆ ڕێ دواوی هەفوو دۆ ڕێ. ئینجار پەنجە یەکمی ئەو جافا سۆڵ بە پەنجەی چوار لا بە پەنجەی یەک سی بە پەنجەی سێ. ئینجار پەنجە یەک دەگوێزیەوە، ئەو یەکەی دەگوێزی بۆ تەنیشی سیەکەی ئەمجار پەنجەی سێ یەک دوو چوار یەک سێ چوار. سەیریکە یەکجار پراکتیزیەکە لە پێش ساوەلی تێدەگەین. ئەمە دۆ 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 لە دای پێنجەم خانەی سێ دۆ دواوی ڕێ دوایی پەنجەی یەکمی ئەوجار فا ئەوجار سۆڵ. ئینجار لا بە پەنجەی یەک، ئینجار سی بە پەنجەی سێ. ئینجار چ دەکەی؟ پەنجەی یەکت ئەو پەنجەیە دوێ گوێزیەوە بۆ تەنیشتی ئەو پەنجەیە، ڕێک دەگوێزیەوە بۆ ئێرە. ئەمە دۆ ڕێ می فا سۆڵ لا سی دۆ دەگەڕێ ئەوجار دۆ سی لا سۆڵ فا می ڕێ دۆ سی لا سۆڵ فا می ڕێ دۆ. ئەوە پێویستە هەموو ڕۆژێ ئەنجام بدرێ و تەمرینە هەتاکو دەستێ جوان جوان ڕادێ بەم شێوازە دۆ سکێڵە هەمووی بە جوانی ئەوە وێنەکەی کراوە. ژمارەکان بریتین لە پەنجەکان، پیتای ئینگلیزیەکانش بریتین لە تۆنەکانی مۆسیقی. ئەمە لێرەکانش هەمووی ئەم ئیشانە بۆ ڕوونکردنەوە کراوە کە تۆ بزانی پیتە ئینگلیزیەکان بناسیەوە کە بەرامبەر دەنگەکانی مۆسیقا چۆن چۆنینە پیتە ئینگلیزیەکان. زۆر باش، لە خوارەوە چەند سکێڵێکمان دانەوە. دەڵێ لە پەردەی دوو ئەگە دەست پێ بکەی واتە پەنجەی دوو لەسەر پەردەی دوو بێ لێرە، هەمان شکڵی دۆمێجەرەکە دەبێتە سکێڵی یان پەیژەی سی مێجەر. و ئەگەر پەنجە بەریە پەنجەی سێ ئەواتانی ئەوەی ئێستامە گوتمان سکێڵی دۆمێجەر. و پەردەی چوار پەردەی چوار ئێرە دەکە دەبێتە سکێڵی ڕێبی مۆڵ مێجەر، سکێڵی ڕێبی مۆڵ مێجەر. ئەگەر دەست بەریێرە دەبێتە سکێڵی ڕێ مێجەر. و لە خانەی شەش دەبێتە می بی مۆڵ مێجەر، و لە خانەی حەوتیش دەبێتە می مێجەر. واتە هەر هەموویان یەک شکڵی ئەسکردنیان هەیە، لێدانیان هەیە کە ئەتوو بە سکێڵی دۆمێجەر دوو ئۆکتاڤی لەبەر بکەی دەتوانی هەموو ئەو سکێڵانێکە بڕۆی. سەیرێکە دوویەکەمان عەزف کردە لێرە بوو ئەجا سی.
چبو سی میجر دو یکم عزف کرد که لخ پردی سیم بو آذر ری بی مول میجر رک دیه پردی چند دیه پردی چوار پردی چند؟ ری پردی پینج ری میجر دی پردی پینج او در پردی شش می بی مول میجر او پردی شش می بی مول میجر پردمان که پردی حوتم ایره پردی حوتم که ویش یان سکیلی می میدره ایتر اتو روزانه تمرین دکه لیره و دیو ایره لیره و دتیو ایره همیشه تمرین که اتاکو دستو پنزکان جوان رکو لباربن همان او سکیلانش لو دوی ببینه تیده اما سکیلی سی میجر بی میجر و حتی سی میجر اما سکیلی دو میجر دو اکتاوی او که ام دیوه او در ری بی مول میجر و بینه که تیده ام در ری میجر او در می بی مول میجر و می میجر اما او سکیلانه که استا اسما کدن اینجا لیر تمرینی که روزانه منه یک دو سه او پرده یکم دست پیدا که لپرده یکم دست پیدا که لسر جی یکم ده چیه سر و دوائی دیو خوار و کل جی چوارده کوتای حفظ واد آلاس جی پرده چوارده کوتای پیده مثلا اوه یک چون دست پیده که یک دو سه چوار یک دو سه چوار آزر چاو یک دو سه چوار اما روشتین روشتین اینجار گشتین ایره اینجار دگر رینو به همه شوینی خومنده تا یکم زار یک دو سه چهار دوایی پنجه یک دبینه پرده دو لسر دای دوم پنجه که دبینه پرده سه لسر دای سم پنجه چهار ایتر اما روزانه تمرین لده که اما که خواره وشان با عکس ویا لده اوی لی راب روی سر بیو خواره لی را لسر دی خواره و لگه بمونه چهار با اوی apoyando تمرین دیده که به جوانی یا دو تمرینشان زور زور باشد.